سنورەکان داخراون، کیشوەرەکان بە تەواوی گۆشەگیر بوون، سوپا بە شەقامەکاندا بڵاو بۆتەوە، شارەکان بە تەواوی لە کەرەنتینەدا ژیان بەڕێ دەکەن، کۆمپانیا گەورەکان دەرگاکانیان داخستووە، ملیۆنان دەستی کار لە مەترسیدا، هەمووان سەرقاڵن بە خوێندنەوەی داتاکانی توشبوون و جیان لەدەستدان بە ڤایرۆسی کۆرۆنا. لەسەر و هەموو ئەمانەشەوە داهاتوو تاریک و لێڵە. داهاتوو لە دوای کۆرۆنا چۆن دەبێت؟ لەگەڵ بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا و بوونی بابەتایەکی کوشندەی جیانی، وڵاتان چەندین ڕێکاری توندیان لادژی گرتەوە. لەوانە کەرەنتینە، داخستنی شارەکان بەڕووی یەکتریدا، ڕاگرتنی کار لە دامەزراوە حکومی و تایبەتەکاندا، زۆربەی کۆمپانیا گەورەکان دەرگاکانیان داخست. ئەمەش کاری کردە سەر ڕێژەی هاوردە و هەناردەکردن لە جیاندا. بە تەنیا لە مانگی شوبادا بڕی 47 ملیارد دلار زیانی پێگەیاند. ئێمە باسی 47 ملیارد دلار دەکەین، نەک تەنیا دڵۆپەیەک لە لافاوێ. بە پێی پێشبینیەکان، زیانەکان لە بواری بەرەمێناندا 2,600 ملیارد دلار دەبێت، گەردەلوولێک لە زیانی ئابووری. وڵاتانی ناوچەی یۆرۆ، چین، ئەمریکا، یابان دەگرێتەوە. بە جۆرێک لە لێواری پاشەکشەی ئابووری نزیکیان دەکاتەوە. بریشکیم زیانە هەموو ئەو وڵاتانەش دەگرێتەوە کە پشتیان بە داهاتی نەوت بەستووە، چونکە نرخەکەی زۆر دابەزیوە و ئەوانیش چەندین ساڵیان دەوێت تا ئەم زیانە قەرەبوو بکەنەوە. تەنانەت کۆمپانیا نوێیەکان کە ئێستا قەرزێکی زۆریان لەسەرە و دەناڵێنن، لە داهاتوشدا زیاتر گیرۆ دەدەن. هەموو ئەمانەش زیان بە ئابووری جیان دەکەێن، زیاتر لەو قەیرانەی کە لە ساڵی 2008 بەهۆی پێشینەی خانوبەرەوە ڕوویدا. زیانە ئابووریەکان تێکدێن لە لەدەستدانی دیان ملیۆن پیشە لە بازاری کاردا، لە تەواوی جیاندا. ئێستا هۆشداری ئەوە دەدرێت کە بڵاوبوونەوەی کۆرۆنا بەم جۆرە مەترسی بۆ سەر 50 ملیۆن پیشە دروست کردووە، بە تەنیا لە کەرتەکانی گەشتیاریدا. سوپایەک لە خەڵکی کارەکانیان ڕاگیراوە و نێردراونەتەوە بۆ ماڵەوە. پشێوی سیاسی کاتێک هاوڵاتی وڵاتێکی وەک چین بیت، تەواوی داتا و جووڵەکانت لە ئامێری هەواڵگری حیزبی حاکمدا تۆمار کراوە، بۆ ئەوەی نتوانیت دەنگی ناڕازی و ڕەخنە بە سادەترین شێوەش بەرز بکەیتەوە. بەڵام ئەمە پێش کۆرۆنا بوو، دوای کۆرۆنا بەم جۆرە نابێت، چونکە لەگەڵ بڵاوبوونەوەی ڤایرۆسەکەدا هاوڵاتیانی چین ڕەخنەیان لە حکومەتی وڵاتەکەیان. ئەمەش پێشبینی ڕوودانی خۆپیشاندان و ناڕزایی لێدەکرێت لە داهاتوودا. ئەمە لە چین، ئەی ئەو گەلانی تر چۆن دەبن کە مافی ڕادەبڕینی ئازادیان بە تەواوەتی هەیە. سەر ڕایەوەی پەتاکە گەیشتووەتە حوجرەی دەرکردنی بڕیار. بڕیارەکان ئەم گەلە قایل ناکەن و تووڕەی خۆیان بە خۆپیشاندان دەردەبڕن. حکوومەت بەوە تۆمەتبار دەکەن کە کەم دەرخەم بووە لە ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسەکەدا. پەیوەندیە کۆمەڵایەتیەکان واز لە تەوقەکردن بهێنە. ئەمە یەکەم ئامۆژگاری پزیشکانە بۆ ڕێگەگرتن لە بڵاوبوونەوەی کۆرۆنا. بە تێپەڕبوونی کات، تەوقەنەکردن دەبێتە دابوونەری تێک بە تایبەت لە وڵاتانی ڕۆژاوادا. بۆچینە؟ خۆ ئێستا ئەم شێوازانە جێگەی تەوقەکردنی دەستی گرتۆتەوە. بەڵام وازێنان لە تەوقەکردن هیچ نییە، بەراورد بە لێکترازانی خێزانی کە ئەگەری هەیە بەم زوانە دروست بێت. بە تایبەت بەرزبوونەوەی ڕێژەی جیابوونەوەی نێوان ژن و مێرد، چونکە بەهۆی ئەم دۆخەوە زۆربەی کاتەکانیان لە ماڵەوە لە کەرەنتینەدا پێکەوە دەبن. ئەمڕۆ ئەم دۆخە لە چین تێبینی دەکرێت. بە تێڕوانین لە چین دیاردەی ترس لە کۆرۆنا خراپتر دەبێت. ئەمەش بەواتای خوویەکی خراپی بازارکردن دێت، لەوەش گرنگتر لە کەدارکردنە، لە کەدارکردنی هەموو ئەوانەی کە دێنە پێشتاویان جادەموچاویان چینی بن یان ئاسایی، بە کۆرۆنا بانجیان دەکات. ئەمەش بەواتای پچڕانی پەیوەندی لەگەڵ سێلەسەریەکی دانیشتوانی هەسارەکەمان دێت. تەواو وەک چۆن لە ماوەی 5 ساڵی ڕابردوودا هاوڵاتیانی ڕۆژەڵاتی ناوەڕاستیان بەوە لە کەدار کرد کە داعشن. کەواتە کۆرۆنا لە دوای خۆی جیانێک دروست دەکات کە زیاتر گۆشەگیر و دەستبەسراو دەبێت. بێگومان ئەم ڤایرۆسە کاریگەری ئەرێنی دەبێت. لە سەردەمی دوای کۆرۆنادا حکوومەتەکان بەهێزتر دەبن، وڵاتان پێداچوونەوە بە سیستەمی تەندروستیاندا دەکەن، چونکە چێ دەڵێ ئەگەر 5 مانگ لەمەوبەر چاودێریکی تەندروستی جیانی بەهێزمان هەبوایە،
ام كارساتا رويددا هاولاتيان وشارتر دبنو لم فيروسوا وانيك فيرد تيدغن كتندروستي خويان بدس خويان چونك ام پتايا بكرداري سلماندي كخو پاراسن لچار سرباشتر هاوكات كلتوري كاركردن بهستر دبيت چه دزاني لوانيا جماري اغياساينو دربكرين کل برجندی کارگزاران و فرمانبران دنبن با پاراستنیان. لبرو ناتواند جولای فراوانی جیانی با پرورده و فرمونی زانست پشجوه بخید. اما وال زانکو کندکت زیادر برو با بواری پرورده ای جماره و خوندن لرهی اونلاین او بدن. بجوریک که پیویز نکر خوندکاران لروی جستهی و آماده بن با بدستینانی بروانه مکانی.